گەرچی سەردەمێک بەرپرسانی حزبەکانی دەسەڵات بە دروشمون بەڵێنە ناڕاستەکانیان یاد و بۆنە تراژیدیە نەتەوەیەکانیان جەنجاڵ دەکرد و لە دوای ساڵیادی کارەساتەکانیش هەموو بەڵێنەکانیان لەبیر دەچووەوە، بەڵام لە ئێستادا سەردەمی کردنەدەرەوەی بەرپرسە حزبی و حکومیەکان لە ساڵیادەکاندا دەستی پێکردووە. بەرپرسان لەگەڵەوەی ژیان و گوزەرانی خۆیان بە تەواوی لە خەڵکی ئاسایی و قوربانیانی کارەساتە تراژیدیەکان جیا کردووەتەوە، ئێستا هەر لەلایەن خودی قوربانیانی کارەساتەکانەوە لە بۆنە و ساڵیادەکاندا دەکرێنە دەرەوە یان ڕێگای بەشداریکردنیان پێنادرێت. هۆکاری ئەوەش بۆ فەرامۆشکردنی خەڵک و ناوچە کارەساتبارەکان لەلایەک و چاوکراوەی خەڵک لەوەی بەرپرسان تەنها بازرگانی بە دۆسیەکانەوە دەکەن لەلایەکی ترەوە دەگەڕێتەوە. حزبەکانی دەسەڵات لە دوای ڕاپەڕینی 1991ەوە چەندین جار تاوانبارانی پێشوویان لە لێپێچینەوەی یاسایی دەرباز کردووە و ڕۆژێک فرمێسک بۆ کارەساتەکانی نەتەوە دەڕێژن و ڕۆژێکیش پێشوازی لە سەبەبکارانی ئەو کارەساتانە دەکەن و موچە و ژیانی شایستە بۆ مستەشار و تاوانبارانی بەعستەبڕنەوە و شوێنی نیشتەجێبوونیان لە باشترین جێگەدا بۆ دەستەبەر دەکەن و داڵدەیان دەدەن. تصور بکەن ئەو خەڵکەی پێشان ئەنفالی دەکرد و تعریبی دەکرد و دا خوشیمەی ئەنفال دەکرد کە هاتنە کوردستان هەم ڕێیان گۆڕە. مە زۆریش لەو قیادانەی کە کاتی خۆی قیادەی ئەو نەهامەتی سەر کوردستانیان دەکرد ئێستاش لە هەولێری، ئێستا پەشیمانن، دەزانن کورد چیە، پارتی چیە، سەرۆک بارزانی چیە، ئێستا دەزانن، ئێستا بەخۆیان دێنە لای مە قسان دەکەن. یەکێک لەو تاوانبارانەی لە دۆسەی جینۆساید و ئەنفالدا دەستی هەبووە و لێپرسراوی یەکەمی بەشێک لە هەڵمەتەکانی ئەنفال بووە، نزار خەزرەجی، سەرۆکی ئارکانی سوپای پێشووی عێراق بووە لە سەردەمی ڕژەمی پێشووی باس کە خۆی دانبەوەدا دەنێ دەستی لە ئەنفالکردنی کوردە هەبووە. نزار خەزرەجی لە نێترین چاوپێکەوتنی تەلەڤیزیۆنیدا کە ماوەیەک لە مەوبەر بڵاو کرایەوە ڕای دەگەینێت ئەو سەرپەرشتی شاڵاوەکانی ئەنفالی کردووە و سەرپەرشتی ڕاستەوخۆی شاڵاوی ئەنفالی یەک و دوو سێ و نۆی کردووە. ئەمەش لە کاتێکدایە بەپێی دوو بەڵگەنامەی فەرمی هەریەکە لە یشێتی و پارتی کە لە ساڵی 2001 و 2002دا ئاراستەی وەزیری دادی دانیمارکیان کردووە، پاکانە بۆ بێتاوانی نزار خەزرەجی لە شاڵاوەکانی ئەنفالدا دەکەن و ڕای دەگەێنن خەزرەجی بێتاوانە. لە کاتێکدا بەهۆی هەوڵی چالاکوانانەوە لەو کاتەدا خەزرەجی لە وڵاتی دانیمارک دادگایی دەکرا. لە دوو نووسراوەکەدا کە نووسراوەکەی یەچێتی واژنی سکرتێری گشتی ئەو کاتی یەچێتی لەسەرە و لە بەرواری 28 تشرینی دووەمی لەسەرە، هەروەها نووسراوەکەی پارتی واژۆی دڵشاد میران بەرپرسی پەیوەندیەکانی دەرەوەی ئەو کاتی پارتی لەسەرە و لە بەرواری 10 تشرینی یەکەمی 2001 لەسەرە، لە هەردوو نووسراوەکەدا کە ئاراستەی وەزیری دادی دانیمارک کراون، پاکانە بۆ نزار خەزرەجی سوپاسالاری سوپا دەکەن و ڕای دەگەێنن ناوبراو بە شەخسی بەشدار نەبووە و تێوە نەگلاوە لە پرۆسەی بەنەو ئەنفال و کاتی خۆی لە ڕێی هەرێمی کوردستانەوە عێراقی جێهێشتووە و لە ڕژێمەکەی سەدام حوسێن جیابۆتەوە. ئەمەش لە کاتێکدایە خودی نزار خەزرەجی لە چاوپێکەوتنە تەلەڤیزیۆنەکەیدا دەڵێت بەشداری چوار شاڵاوی ئەنفالی کردووە. پرۆسەکانی ئەنفال بۆ لێدان و بنبڵکردنی پێشمەرگە بوو کە بە پشتیوانی دوژمنانی ئێرانی دەهاتە ناوچەکە و چالاکیان دەکرد. لە یەکەم شاڵاوی ئەنفالدا لە ناوچەی پیرەمەگرون بنکە و بارەگاکانی پێشمەرگەمان بردومان کرد و دەرمانان. شاڵاوی دووەم لە دەربەندی خان بوو کە ئێرانیەکان بە هاوکاری پێشمەرگە هاتبوونە ناوی. بەڵام لە پشتەوە لە لووتکەی چیاکانی قۆپی خەراخەوە پێشمەرگە لە هێزەکانمانیدا و ئێمەش ناچار بووینە و شوێنانەوە دەریان بنین و لیان بدەین. شاڵاوی سێیەممان لە دووکان ئەنجامدا بۆ لێدانی پێشمەرگە و ئێرانیەکان و پاراستنی بەنداوەکە. هەروەها شاڵاوی نۆیەمیش ناومان نابوو کۆتایی ئەنفال کە دوای جەنگ بوو بۆ پاکردنەوەی یەکجارەکی ناوچە کوردیەکان بوو لە پێشمەرگە و توانیشمان هەتا ئەودی و سنوورەکان وەدەریان برین و دواتر ناوچەکە بە تەواوی پارێزراو بوو. گەشتیاران دەدرەوە ڕوویان تێدەکرد تا هاتنی جەنگی کۆیت. من لەم چوار شاڵاوەی ئەنفالدا بەشداریم کردووە، بەڵام شاڵاوی چوارم تا هەشتم لەلایەن لیژنەکانی کاروباری باکوورەوە ئەنجام دراون کە بریتی بوون لە زنجیرەیەک ئەنفال لە 95 ئاراستە و بە 75 قافڵە بە پشتیوانی فەوجەکانی جاش بەڕێوچوو
بو او ناوچانی پیشمرگی لیبو. شفته صار عندنا لقاء في الملحقة العسكرية في السفارة العراقية.